بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. لە باسی مەرفوعاتە ئیمامی بڕکەوی باسی فاعل و نائبە فاعلی کرد، دوان لە مەرفوعاتی باس کرد. نۆکە سێمین دانە چییە؟ والثالث المبتدأ، بریتیە لە مبتدا. مبتدا دوو نەوعە، یەکەمیان یا ئیسمێکە لە سەرەتاوە تۆ ئەیبینی ئەو المؤول به، یا تەویل بە ئیسمە، مەرجە ئیسمیش بێ، بەڵام تەویل ئەکرێ لە محلە ئەبێتە مبتدا. المسند إليه، المسند إليه ئیسناد دراوەتە پەنای ئەو. ئێمە سێ وشەمان هەیە، مسندمان هەیە، یا با بڵێم یەکەمیان مسند ئیلەیهیمان هەیە لەگەڵ مسنەدا لەگەڵ ئیسنادا، ئەم سێ وشە. مثلا ئەڵێم زەیدون، زەیدون قائم. لێرە زەید ناوم لێ ناوە چی؟ مسند ئیلەیهی ئەو مسند ئیلەیهی. ئەمم ناو لێ ناوەتە چی؟ مسند. لە نێوان ئەم دوانە کە ئەم حاڵەتە دروستە بێ شتێک بەرهەم دێ کە پێوترێ ئیسناد. باشە، شتێ بەرهەم دێ کە پێوترێ ئیسناد. هەموو جملەیە کە تەواو بێ مەعنا بدە مسند و مسند و ئیلەیهی و ئیسنادی تیایە. هەموو جملەیە کە تەواو بێ مانادار بێ مسند و مسند و ئیلەیهی ئەوە. ئەگەر وا نەبێ، ئەگەر ئەم ئیسنادە نەبێ، ئەڵێن هیچ شتێ مەعنا نادە، چونکە ئەم ئیسنادە لە ژێرەوە شتەکان پێکێتەوە، یان دروستیەکە پەیوەندی لەگەڵ یەکترا تەرتیبەکە. کە ئەڵێم زەید بە پێوەیە، بە پێوەیە، زەیدەکە مسند و ئیلەیهیە، مسندەکە چییە؟ بە پێوەیە. توانیومە ئەم دوو وشەیە بدەمە لێک. ئەڵێ المسند إليه، باشە مسند إليه المجرد عن العوامل اللفظية. مبتدا ئەوەیە کە مسند إليه. باشە اینجا دووهەمین شت بۆ اینەکەی عواملی لەفظی لەسەر نییە. عواملی لەفظی لەسەر نییە چۆن؟ ئەدەی تێمانگەیان. مثلا ئینەی لەسەر نییە، کانەی لەسەر نییە، هیچ عاملێکی لەفظی لەسەر نییە. زەیدون قائمون، ئێ وەکو زەیدون قائمون ئەوە یەک. وحق أنك قائم. طبعا ئەها لێرە وتی دوو بەشەوە نییە؟ وتی مبتدا دوو نوع، وهو نوعان. الأول أول دانش أبيت دوو بەش، الاسم أو المؤول به، يا مؤول باسم. أو نمونة اسم زيد قائم، زيد اسم وانيا. جان هو قائم أبي. بس هو أبيت الدوان. وكانت زيد مبتدا كما هو أبيت مبتدا دون شو فصلة أو أكا. باش أم قائمون خوي هو يكتيا، ها؟ پێشتر باسمان کرد ئەو قائمونە خۆی هوەیەکی تایە، ئەو هوەیە ئەگەڕێتەوە سەر زەید و ئیسنادەکە لەوێ دروستە بێ. وحق أنك قائم، حق أنك، حق خبر پێشکەوتووە. أم أنك قائم يعني حق قيامك، أشد تأويل مصدر أو قيامك مؤولة، ها؟ تأويل كراوة بمصدر مبتدأ. أو بۆ ئەها لێرە وتی چی؟ دانێکیان ئیسمە، دایکیان مؤولە. ئەوە نمونەیە بۆچی؟ بۆ مؤولە. دیارە دوو نمونە هێنا، یەکەم نمونەیان بۆ کێ بوو؟ بۆ ئیسمێکی اعتیادی ظاهر بوو، دووەمیان بۆ چی بوو؟ بۆ تەویلەکە بوو، مؤولەکە بوو. مؤولەکەش حق ئەبێتە خەبەر پێشکەوتووە، أنك قائم يعني حق قيامك، أو قيامك لتأويل مصدر، أبيت واضحة، أبيت مبتدأ. إيه ولا بد له من خبر. يا سايت لا يا ساكاني يا تعد لنا تعريفك يا بريتي لشي إلا أبي خبري هبه مبتدا هات. ئەبێ خەبەرەکەی بۆ هاتبێ ناکرێ بێ خەبەر. ئەڵێم زەیدون با درێژەش بکێشێ واللە انه لرجل ظریف چی و چی و چی ئەمە ئێ لە ئەخیرا چی نەتیجەکە اللە اکبر باشە ئینجا بێ قائمونەکەی بۆ بێنی کابرای ئەعرابی گوێ لێ وتی ئەشهد أن محمدا رسول الله. أشهد أن مؤذن بانگدەر ئەیو أشهد أن محمدا رسول الله. باشە ئەویش هەر وەسا وەسا وتی ئێ چی؟ رسول الله چی؟ بۆ ئەگەر بڵێ رسول الله تۆ هێشتا هینەکەت نەوتووە خەبەرەکە نەوتووە. ئەو هەر چاوەڕێ کرد خەبەر بێ نەهاو ئێ وتی ئاخر محمد رسول الله چی؟ چونکە ئەو کاتە أشهد أن محمدا رسول الله بێتە صفەت ئێ چی؟ ئەگەر بڵێ رسول الله بێتە خەبەر وانیە؟ ئەگەر بە زەمە ئەیخوێنیتەوە بێتە خەبەر و نەجات. وتی ئەی چی ئیتر یانی دوای ئەوە چی؟ پێ شایەتی ئەدەم کە ئەو محەممەدەی پێغەمبەرە چی؟ ئەگەر بە فەتحە بیخوێنیتەوە بۆ هەر بە سەلیقەی خۆی کابرای عەرەبی زانی خەبەر نەهات. لێرەش ولا بد له من خبر. الثاني دووهەمین نەوع لە نەوعەکانی مبتدا ئەو مبتدایە کە خۆی ئیسمی فاعل و ئیسمی مەفعولە بەڵام لە دوای هەمزەی ئیستیفهام و ها ئەوانە. پێشتر باسینمان کرد باسی ئیسمی فاعل لە کوێ ئیشەکە. ها وولي استفهاما أو حرف ندا أو نفيا. لە دوای نەفی لە دوای ئیستیفهام ئەو ئیسمی فاعلەی کە دێ ئەبێتە موبتەدا فاعلەکەشی ئەبێ سەدە مەسەدی خەبەر. أقائم أقائم ها الزيداني أقائم الزيداني همزة همزة استفهام قائم چییە مبتدایە صفته مبتدایە صفته مبتدایە ئێمە ئەوی تر وتمان یا ئیسمە یا ئەو ئەمیان صفته ها صفته مبتدایە الزيداني فاعلەکەیەتی و سەدە مەسەدە الخبر. دیارە ئەوە ئەو قسەیە ها یەکەم دانان ئیسمە یا تەویل بە ئیسمە دووەم دانان صفەتە ئیسم نییە ها صفەتە دیارە لاتان ئەڵێ صفەتە الواقعە ئەو صفەتەیە ئەو ئیسمی فاعلەیە ئەو ئیسمی مەفعولەیە ئەو هەرچی بێ الواقعة بعد كلمة الاستفهام کە لە دوای کەلیمەی ئیستفهامەوە بێ أو النفي لا یا لە دوای نەفیەوە بێت ئەمە هێشتا مەرجێک مەرجی دووەم رافعة لظاهر اسمێکی ظاهریشی مەرفوع کردبێ فاعل مستتر تقديره هو نەبێ ئەوە هیچ نییە اسمێکی ظاهری کردبێ نحو أقائم الزيداني همزة همزة استفهام قائم چییە؟ مبتدایە الزيداني فاعلەکەیەتی و سد مسد الخبر. ما قائم الزيداني ما كما چییە أحمد؟ ما كما نافية قائم چییە؟ مبتدایە الزيداني خبرەکەیەتی و سد فاعلەکەیەتی و سد مسد الخبر. بۆیە ئەڵێ ئەها رافعة للظاهر فاعلیشی هەبێ ئەبێ ئەو صفەتە صفەتێ بێ کەوتبێتە دوای چی؟ دوای استفهام و نەفی ئەو تا کەوتو دوای استفهام و نەفی اینجا رافعة للظاهر يعني چی؟ يعني هینێکشی کردبێ اسمێکی ظاهری کردبێتە فاعلی خۆی. ئێوە کردوێتی الزەیدانی بۆتە فاعلی الزەیدانی بۆتە فاعلی. جا ئەو فاعلە لە جێ خەبەریشدا ئەنیشێ و هەڵنەستاوە دوو زەیدەکە. هەڵساوە دوو زەیدەکە پرسیارەکە. ئەلەو حاڵەتە دروستە. خۆی ئەمانە لە ئەسڵا تۆ ئەبێ بڵێ دائما ئەو هەیە. تۆ ئەڵێ ئیسمەکە. ڕزەنە بۆ ئەڕۆ کە ئیسمەکە مبتەدا بێ. کە الزەیدانی مبتەدا بێ وانییە؟ بەڵام نە ئەوە مبتەدایە ئەو فاعلە و سەدە مەسەدی خەبەر. ولا اسم أو المؤول به. إيه. لێرە عین پاش پێشکەوتوو اسم. ئەکرێ مثلا بەس ئەسە لێرە ناتوانانی. واضحە بەس وایەتە ذهن. وایەتە ذهن کە وابێ. تۆ دایمە مێشک بۆ ئەڕوا زۆرینە ئەوهایە کە ئیسم مبتدایە. یا مؤول مثلا بە پلەی دوو. ئەمە پلەی سێیە. بۆ چونکە کە تۆ سەیرەکەی ظاهرەکەی وەهایەتە پێشەو قائم نابێ مبتدا بێ. بەس لێرە لەم حاڵەتە قائم لەگەڵ ئەوەی معنای فعلی تیایە و چی و چی و چی و ئەمانە ئەبێتە مبتدا. اعتمادەکەی بە قووەتە. اعتمادی لەسەر چییە؟ لەسەر استفهامە یان نەفیە. ولا خبر لهذا المبتدأ. کورە ئاگاو لێبێ ئەم جۆرە مبتدایەی کە لە دوای صفتێکە و لە دوای مثلا نەفی و ئیستیفهام و ئەوانە دێ و رافعة لظاهرها تعریفەکە کە کردی کورە خەبەری بۆ نایە بڵێ ما قام الزەیدانی شتێتر نییە تۆ خەبەر نییە. ئەی چی بکەن ئەی بۆ خەبەرەکەی کە خەبەری بۆ نایە؟ ئەڵێ بۆ خەبەری بۆ نایە؟ لکەونی معنى بمعنى الفعل چونکە معنای فعلیەتی تیایە ئەوەتا فاعلی مەرفوع کردووە بل فاعله ساد مسد الخبر بەڵکو فاعلەکەی لە جێی خەبەرەکەشی دانیشتووە. ئەوە لاتان واضح بوو چۆنە؟ ولا يجوز تعدد المبتدأ. ئەو قاعدەکانمان پێ ئەڵێیت قاعدەیەتر لە مبتدایە چییە؟ دوای ئەوە تەعریفی موبتەدای کرد دوو نەوعەکەی باس کرد ئینجا ئەڵێ چی؟ ولا یجوز تعدد المبتدأ بۆ نییە چەند موبتەدایە پێکەوە بێنی. باشە تعددی کە یەک خەبەرێ هەبێ زید قائم بکر عمرو قائم ناکرێ. واضحە چۆنە؟ ئەکرێ بە واو مەسەڵەن زید و بکر و مشکلەمان ئەو کاتە بۆ هەموویان تەقدیرەکەی یەکی یەک جار وتوتە قائم علیکم السلام. یەک جار وتە قائم باشە دوای بۆ ئەوی تری تەقدیرەکە بۆ ئەوی تر هكذا. ئەها ئەوە تێگەشتن لەوە. ولا يجوز تعدد المبتدأ والأصل أصل ئەوهایە مبتدا بێ لە پێشەوە بێ هەنە جارەکەوێتە دواوە بەس ئەصل چۆنە قاعدەکە ئەصل ئەوەیە کە لە پێشەوە بێ. غەرەزی بەلاغیە یاخود نا هەر اعتیادی مەسەلەن ئەڵێی زەیدون قائم و زەیدەکە لە پێشەوە. ئەصل ئاوایە مبتدا لە پێشەوە بێ خەبەر لە دواوە بێ ئەصل ئاوایە. وشرطه شرطی مبتدا چۆنە؟ أن يكون معرفة ئەبێ معرفە بێ ها ناسراو بێ. بۆ چونکە تۆ خەبەر لە شتێک ئەدەی. ئێستا من بڵێم قەڵەم ڕەش ئەنووسێ تەواوە قسەکە تەواو نییە. ئەڵێم قەڵەمەکەی مەلاحێ قەڵەمەکە ڕەش ئەنووسێ. هەتا ئەمە نەناسی تۆ خەبەرەکانەوە بەلاشە ڕۆ. مەسەلەن ئێستا کەسمان عەبدوڕەحمان ناناسی ئەڵێم عەبدوڕەحمان عالمێ گەورەیە عالمەکە عەبدوڕەحمان کێ؟ جارێ عەبدوڕەحمان ناناسی. وازحە چۆنە؟ ئەبێ یەکەم کەلیمە کە دای ئەنێی باشە کەلیمەکی ناسراو بێ. ئەڵێم ڕەجولون پیاوێک وا پیاوێک چی ئەخر خۆ من نایناسم فائیدەی نییە. ئێستا من باسی مەسەلەن نەفەرێکتان بۆ بکەم بڵێم والله برا پیاوێ هەیە زۆر عالمە عالم خەڵک ئەڵێ باشە پیاوێ من چی بکەم خۆ نایناسم. ئەبێ ناسراو بێ باشە معریفە بێ ئینجا تۆ خەبەری لێ بێ. ئەوە شەرتەکەیەتی. ئەو نەکیڕەتەن مخەصەصەتەن ئەگەر نەکیرەش بوو ئەبێ نەکیرێکی تایبەت کراو بێ. مخەصەص تایبەت کراو یعنی بە جۆرێک لە جۆرەکان ئەو هینە بچووک بوو بێتەوە. ئەو نەکی تەبەن نەکیرە زۆر عامە گەورەیە تۆزە تەخصیص کرای بچووک کرابێتەوە تایبەت کرابێت. بۆ نمونە خۆی گەورە لە قورئانا فەرمێ ولا عبد عبد طبعا وتومانە نیشانەی ظاهری نەکیرە و معریفە چیە؟ ظاهر معریفە ئەلف و لامی لەسەرە ظاهر بۆ هین چیە؟ بۆ نەکیرە تەنوینی لەسەر کە ئەڵێ لە عبد ها یەکسەر ئەزانم مێشکم بۆ کوێ ڕۆ نەکیرێ ئێ مؤمنون باشە بەڵام بوو بە صفەتی چی؟ بوو بە صفەتی عبد. عەبدێکی ئیماندار. ئەو وشەی عەبدێکی ئیماندار چی ئەوە کردووە؟ عەبدی ئەها بێدین و منافق و ئەوەی کردە دەرەوە. باشە کەوابوو شتەکەی بچووک کردەوە، تەخسیسی کرد. هەر کەلیمەیەک صفەتی بۆ هات تەخسیس ئەبێت. تەخسیس ئەبێ بچووک ئەبێتەوە. عەبدێکی ئیماندار چییە؟ مبتەدایە. ئەی چۆن ئەوە مبتەدا نەکیرە بێ؟ ئەخە تەخسیس کراوە قەیداک دیارە. خەیڕون من مشرکین خەیڕون ئەبێتە خەبەرەکەی. من مشرکیش تعلق بەسێ بە خەیڕونەوە چونکە خەیڕون اسمی تەفضیلەوە. ئەها ولعبد مؤمن عەبدێکی ئیماندار ئەوە صفەتەکەیەتی مؤمنون ئێ ئەوە مبتدایە خەیڕون خەبەرەکەیەتی من مشرکین تعلق بەسێ بە چیەوە؟ بە خەیڕون. ئێ ئەوە واضحە ئەوە. باش ئەڵێم ئەرێ ئەو مەلا ئەحمەد. بۆ لێرە نییە؟ تۆش جواب مایەتەوە مەلا دیاری ئەڵێ چی مەلا ئەیاد ئەڵێ لە ماڵەوەیە نەیوت ئەحمەد لە ماڵەوەیە چۆ بۆ پرسیارەکەی من شتەکەی ڕۆشن کردبوو ئەو تەرکی کرد وازح چۆنە بۆ چوە قەرینەیە و قسەکەی من دلیل و بۆ ئەو کە وازح چۆنە ئەو مەلا دانا کووە مەلا دانا کووە لە ماڵەوەیە ئەی بۆ نەوت مەلا دانا لە ماڵەوە باشە مەلا داناکەی نەوت بۆ چونکە لە کوردیشەوە قەرینە هەیە وازحە چۆنە جا ئەڵێ چی ويجوز حذفه دروسە حەسی مبتدا کە عند قيام القرینة کە قەرینەیە هەبوو بۆ نمونە ئەڵێی زەیدون فی جوابی من القائم ئەوە کێیە بە پێوەیە ئەڵێ چی ئەڵێ زەید یعنی القائم زەیدون ئەم وتتی من القائم ئەو کەسەی کە پێوەیە بە پێوەیە کێ ئەو کەسە ئەمیش وتتی زەید ئەوە یەکسەر ڕاستەوخۆ بێتە خەبەر القائمەکە لە هینا ئەبێتە چی ئەبێتە مبتدا وەکو مەلا داناک دیارە چۆنە مەلا دانا لێ. نەکیری مخصصە؟ نا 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 حەقی وسە نەکیرەکەو نیە حەقی وسە حەسفەوە چوێ شتێ تر ويجوز حذفه دروسە حەسفی مبتداکە مبتداکە نییە دیار نییە حەزفم کردووە بەڵام قەرینەیەک هەیە قەرینە چییە قەرینە یعنی عەلامەت قەرینە یعنی چی لە ئەم کتێب و علومان لە ئێمە یعنی چی عەلامەت یعنی عەلامەتێک هەیە ئیشارەتێک هەیە شتێک هەیە لەسەرەوەی کە من ئەزانم حذفێک لەوێ هەیە دەلیلێک هەیە ئە ويجوز حذفه عند قيام القائم نحو زيد في جواب من القائم کێ قائمەکە کێ کێ بە پێوەیە ئەڵێ چی ئەڵێ زەیدون زەیدە بە پێوەیە القائم زەیدون ها دیارە قسەکە چۆنە ئاها ئەو کاتە القائم ئەبێتە مبتدایەکی محذوف باشە ئەم نەیوت مەسەلەن ئەم ئەڵێ من القائم ئەم نەیوت القائم زید قائمەکەی نەوت وتم کێ مەلا دانا لە کوێ ئەم نەیوت مەلا دانا لە ماڵەوە وتی لە ماڵەوە بۆ چکە مەلا دانەکە مەش دیارە معروف لە کوردیشەوە لە هەموو زمانێکە ئەو هەیە تۆ کە شتێ مەسەلەن دیار بێ باسکردنەکەی فائیدەی نییە ئیلا مەگە غەڕەزێکی بەلاغی هەبێ باشە خوا خواتە شکاتی مەلا داناکەی باشە ئەو کاتە ئەڵێی چی ئەڵێی مەلا دانا ڕۆیشتوتەوە مەلا دانا لە ماڵەوەیە مەلا دانا کتێبەکەشی نەبردوتەوە مەلا دانا ئەها ئەوە غەڕەز هەیە ئەگەر نە فائیدەی نییە لە وتنی بیڵێ نێڵێ ئێستا تۆ دووبارە و کردایەتەوە قسەکە وتە مەلا دانا لە ماڵەوە فائیدەی نەبوو تۆش ئەتوێ قسەی بە فائیدە دار کەی دیارە بۆیە ويجوز حذفه عند قيام القرينة وەکو زيد في جواب من القائم کێ ئەو کەسەی کە بە پێوەیە ئەڵێ بریتە لە کێ بریتە لە زيد طبعا خبرش ئەوە ئەگەر معلوم بوو معلوم بوو تۆ ئەوەی ناکەی ئەڵێم بۆ نمونە مەسەلەن ئەڵێم بۆ نمونە من هو نەک القائم ئەڵێم من هو قائم کێ بە پێوەیە نەک ئەوە چونکە القائم ئەوەیە ئا ئەوە بە پێوەیە کێیە لەوانە کەڵی زەید ئا لەمیان ئەڵێم ئەرێ کێ بە پێوەیە یان ئەڵێم کێ ڕۆشتۆتەوە ئێستا ئەو پرسیارە لە مەلا ئەیات کرد مەلا ئەیات کێ و کێ ڕۆشتۆتەوە دێ فەقێکە کێ ڕۆشتۆتەوە تۆ کێ ڕۆشتۆتەوە خۆ چی باشە ئەڵێ مەلا ئەحمەد ڕۆشتۆتەوە باشە نەیوت ڕۆشتۆتەوە وتی مەلا ئەحمەد بەس ئەوەنە بۆ چونکە من پرسیارم لەوە کرد کێ ڕۆشتۆتەوە کێ غائیبە سێکسەوە مەلا ئەحمەد دیارە قسەکە چۆنە ئاها کەوابوو تۆ جارێ پرسیار لە خەبەرەکەی جارێ پرسیار لە مبتدا ئەکەی کامیان نەکرد ئەو یەت جوابی نەکە ناداتەوە پێویست ناکات چونکە ئەگەر بشڵێ شتە مەلا ئەحمەد ڕۆشتە خۆ جملەکار تەواوە. بەس زائیدەیەکی وتووە. ئەسڵیش لە عەرەبا چییە؟ کورت بێژی و کەم بێژییە. مامۆستا من نەماوم لەولاوە کەلام لفظ مرکب مفید. ئێوە کاتەوە با کەمە بۆ چونکە حەزفی تیایە مفیدە. وتی مەلا دانا یەکسەر مفیدە بۆ چونکە یانی مەلا دانا لە ماڵەوەیە. باشە نا وتی لە ماڵەوەیە. یەکسەر کە لە ماڵەوەیە چی؟ ئێمە لە مەجلیسەوە نەمانزانی مەلا دانایە زانیمە. باشە مەلا داناکەی نەوت بەڵام وتراوە چونکە طبعا عەرەبی چەندێک زیکر مهمە ئەوەنەش حەزف مهمە. چەندێک زیکر مهمە باسی شتەکە بکەیت ناوی بێنی بڵێ مەلا دانا ڕۆشتوەتەوە ئەوەنەش گرنگە. وازحە حەزف کەی بڵێ ڕۆشتوەتەوە دەیڵێ. بۆیە ئیمامی جورجانی بە ڕەحمەت بێ ئەخوا ئەفەرمێ ئەتوانم شاهیدی بدەم کە لە عەرەبە حەزف باشترە لە ذکر. حەزف باشترە چونکە معنای زیاترە دا بەدەست قووەتی زیاترە دا بە کەلیماتەکە. دە بەس وصلى الله على سيدنا محمد.